هۆشداری بە هەرێمی کوردستان دەدرێت و داوای ڕێکەوتنی بە پەلە دەکرێت. پسپۆڕێکی بواری هەڵبژاردنەکان ڕایدەگەیەنێت لە کۆتاییدا دادگای باڵای فیدرالی عێراق هەر بڕیار دەدات لەبارەی درێژکردنەوەی تەمەنی پەرلەمانی کوردستانەوە. دەژڵێت زۆر گرینگە لایەنەکان بە پەلە ڕێککەوتن بکەن و سەرۆکی هەرێم دووبارە ڕۆژی هەڵبژاردن دیاری بکاتەوە. هەتاوەکو هەرێم لەو چوارچێوە دەستوریەی کە هەیەتی نەگوازرێتەوە بۆ قۆناغی دیفاکتۆ. پسپۆڕێکی یاسایی دەستوریش جەخت دەکاتەوە. دادگای باڵای فیدرالی عێراق بڕیار بدات یاخود نا. درێژکردنەوەی ماوەی ویلایەتی پەرلەمان ناشەرعی و نادەستوریە. هەموو کەس ئەوە دەزانێت، تەنانەت ئەوانەش کە دەڵێن وانە. لە ڕێککەوتی حوتی دووی ساڵی 2023دا دادگای باڵای فیدرالی عێراق کۆبوونەوەی خۆی لەسەر سێ سکاڵا ئەنجامدا، تایبەت بە درێژکردنەوەی تەمەنی پەرلەمانی کوردستان. بەڵام دادگاکە هیچ بڕیارێکی نەدا و دانیشتنەکەی دواخست بۆ کاتێکی نادیار. ئەمەش وا لێک دەدرێتەوە کە دادگای فیدرالی دەرفەتێکی دیکەی بە هەرێمی کوردستان دابێت. هاوڕێت تۆفیق چاودێری سیاسی و پسپۆڕی بواری هەڵبژاردنەکان ڕایدەگەیەنێت. لە کۆتاییدا دادگای باڵای فیدرالی عێراق هەر دەبێت بڕیاری یەکلاکەرەوەی خۆی دەربکات. هەروەکو پێشبینی کرابوو دادگا دەرفەتێکی تری بە هەرێمی کوردستان بەخشی بۆ ئەوەی لایەنەکان چارەسەری یاسایی بۆ کێشەی هەڵبژاردن بدۆزنەوە. ئەمەش لە ڕێگەی دواخستنی دانیشتنی بڕیاری دادگاکەوە بوو. بە بڕوای هاوڕێی تۆفیق، ئەگەر دادگا درێژکردنەوەی ویلایەتی قانونی پەرلەمانی کوردستان ڕەت بکاتەوە، ئەمەش لەو ڕوانگەیەی کە دش بە دەستور و یاسای پەرلەمانە، کەواتە ئیتر بۆشایی قانونی لە کوردستان دروست دەبێت و حکوومەتی هەرێم دەبێت بە حکوومەتی کاربەڕێکەر و سەرۆکی هەرێمیش دەبێت بە سەرۆکی ڕاگوزەر. ئەمەش لەسەر ئاستی سیاسی جارێکی تر ناکۆکیەکانی هەرێم و بەغداد تونتر دەکاتەوە. ئەو پسپۆڕەی بواری هەڵبژاردنەکان بۆچوونی وایە؟ هەڵوێستی دادگا بە دواخستنی بڕیارەکان دەرەنجامی هەستکردن و تێگەیشتنی دادگاکەیە بۆ گرنگی بڕیارەکە و لێکەوتە قانونیەکانی. دادگا لە جەوهەری کێشەکە لە ڕووەکانی قانونی و سیاسی بەباشی تێگەیشتووە. دەڵێت دادگا بۆیە بڕیاری خۆی دواخست بۆ ئەوەی پەرلەمان و لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان بگەنە ڕێککەوتن و یاسای نوێی هەڵبژاردن دەربکەن، یان یاسا کۆنەکە هەموار بکەنەوە و کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمیش لە ڕوانگەی یاساییەوە چالاک بکەنەوە. چونکە ئەگەر گریمان دادگای باڵای فیدرالی بڕیاری ڕەتکردنەوەی درێژکردنەوەی پەرلەمانی دەربکردایە، ئێکێ یاسای هەڵبژاردنی هەموار بکردایەتەوە. چۆن هەڵبژاردن بکرایە؟ زۆر ڕوونە کە دادگا دەرفەتێکی تری بەلایەنەکان بەخشی تاوەکو بە خێرایی ڕێک بکەون و پەرلەمان یاسای هەڵبژاردن هەموار بکاتەوە. هۆشداریش بەلایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان دەدات و دەڵێت لە کۆتایی دادگا هەر بڕیارێک دەدات، بۆیە زۆر گرینگە لایەنەکان بە پەلە ڕێککەوتن بکەن و سەرۆکی هەرێم دووبارە ڕۆژی هەڵبژاردن دیاری بکاتەوە. هەتاوەکو هەرێمی کوردستان لەو چوارچێوە دەستوریەی کە هەیەتی نەگوازرێتەوە بۆ قۆناغی دیفاکتۆ. لەبەر ئەوە شەرعیەتی دەستوری هەرێم مەبەن بەرەو چارە نووسێکی نادەستوری. لەو بارەیەوە حاکم شێخ لەتیف پسپۆڕی یاسایی دەستوری هەڵوێستی خۆی نیشانداوە و ڕایدەگەیەنێت دادگای باڵای فیدرالی بڕیار بدات یاخود نا. درێژکردنەوەی ماوەی ویلایەتی پەرلەمان ناشەرعی و نادەستوریە. هەموو کەس ئەوە دەزانێت، تەنانەت ئەوانەش کە دەڵێن وانە. ئەوانە لە ڕووی بەرژەوەندی سیاسی و حیزبیەوە وا دەڵێن، نەک یاسایی و خۆیشیان باش ئەوە دەزانن. حاکم شێخ لەتیف باز لەوەش دەکات نازانم دادگا ئەم جارەش وەک ساڵی 2009 داواکە ڕەت دەکاتەوە یاخود نا. بەڵام ئەگەر دادگاکە بڕیار بدات بە نایاسایی بوونی درێژکردنەوەکە، ئاوا وەک دەڵێن بڕیارێکی کاشفە و لێکەوتەکانیشی زۆر و کاریگەر دەبن. حاکم شێخ لەتیف باسی لێکەوتەکان دەکات و دەڵێت
پەرلەمان هەرچی بڕیار و یاسایەك و ئیجراعاتێکی کردبێ ناشەرعی و نایاساییە لە ڕۆژی بڕیاری خۆ درێژکردنەوە و ناش بێت چیتر دابنیشێ و بڕیار و یاسا دەربکات ئەوەشی باس کردووە کە دەبێت کۆمیسیۆنی باڵای هەڵبژارنەکانی عێراق سەرپەرشتی هەڵبژارنی داهاتوو بکات و دەبێت هەڵبژاردن بە یاسای پێشوو بکرێت چونکە چیتر پەرلەمان ناتوانێت یاسا دەربکات بەڵام بۆ کاتی هەڵبژاردن هیچی وا لە وەزعەکە ناگۆڕێت چونکە بۆ هەموو هەڵبژاردنێک کۆمیسیۆن پێویستی بەلانی کەم شەش مانگ هەیە جەختیش دەکاتەوە خۆ ئەگەر پەرلەمانی کوردستان پابەند نەبێت بە بڕیارەکانی دادگای فیدرالی عێراقەوە بەردەوام بێت یاسای نوێ بۆ کۆمیسیۆن و هەڵبژاردن دەربکات ئەو کاتە دەبێتە بیانوێک بەدەست دەسەڵاتدارانی فیدرالیەوە تاوەکو مامەڵا لەگەڵ پەرلەمان و حکومەتی داهاتووی هەرێمی کوردستان نەکەن چونکە حکومەتی داهاتوو لەو پەرلەمانەوە پێک دێت خۆ ئەگەر هەڵبژاردنیش نەکەن و هەردوای بخەن ئاوا دەرگای دەستێوەردانیش دەخاتە سەرپشت لە کۆتاییدا حاکم شێخ لەتیف بە پەندێکی کوردی کۆتایی بەخستنە ڕووی بۆ چوونەکانی هێناوە و نووسیوێتی کوردیش دەڵێت وەی لە قوونێ وەی لە دۆشاوێت